سەرۆکی فراکسیۆنی یەکگرتوولە پەرلەمانی کوردستان ڕایدەگەیەنێت ڕێگریکردن لەو دوو پەرلەمانتارە کارێکی ناچارستانی و نایاسایی بووە. دەشڵێت ڕێگریکردن لە پەرلەمانتاران بۆ نەهێشتنی چاودێریە بەسەر دەسەڵاتدارانەوە. ئەبوبەکر هەڵەدینی سەرۆکی فراکسیۆنی یەکگرتوولە پەرلەمانی کوردستان بەکەیانێنی ڕاگەیاند لە دوای 23 حوزەیرانی ساڵی 2015 هەوڵێک هەیە بۆ نەمانی پەرلەمان و دەنگی ئازاد و ئیهانەی پەرلەمانتاران. ئاماژ لەو کارەش بۆ نەمانی چاودێریکردنی پەرلەمانە بەسەر دەسەڵاتداران و درێژەدانە بە حوکمی تاگرڕەوی و ستەمکاری و دەسەڵاتی میلیشیایی. وتیشیەتا هێزە چەکدارەکان بەدەست حیزبەوە بن دووبارەبوونەوەی ڕووداوی لەو شێوەیە چاوەڕوانکراوە و هێزە ئەمنیەکانیش قوربانین، چونکە لەلایەن حیزبەوە فەرمانیان پێدەکرێت ئەو جۆرە کارانە بکەن. ئاماژەی بەوەش کرد هێشتا برینی ڕێگریکردن لە سەرۆکی پەرلەمان و شەهیدکردنی دکتۆر هۆشیار لە هەولێر ساڕێژ نەکراوە و ئەوەشەو بانگەشانە ڕەدەکاتەوە کە باس لە ڕێکخستنەوەی ماڵی کوردی دەکات. لە دوای 23 حوزەیرانی 2015 ئەتوانم بڵێم نەهجێک لە ئارادایە کە بۆ سوکردنی پەرلەمانتاران ئیهانەکردن بە پەرلەمانتار و چەندین پەرلەمانتاری کوردستان ڕوبەڕووی ئەم حاڵەتە بوونەتەوە لە بازگەکان هەبێ و دەنگی ئازاد لێر هەبێ و نایەوێت چاودێری بەسەر خۆیەوە هەبێ ئەگەر ئەمە هەرواتێ بپەڕێ و ببێ وەکو کارەساتەکانی تر وەکو هەموو ئەو سوکایەتیانی کە بە دەستگای شەرعی خەڵکی کوردستان پەرلەمانی کوردستانەکە کراوە ئەمە ئەتوانین بڵێن مەڵۆیەکی تر ئەخەینە سەر خەرمانی پێشێلکاریەکان بەرامبەر بە یاسا بەرامبەر بە ئیرادەی خەڵکی کوردستان ئەو کاتە ئێمە لە ناو بازنەیەکی بۆ شا ئەخولینەوە و ئەو کاتە لێکترازانی نێوان هێز و لایەنە سیاسی کوردستانەکان بەرینتر و فراوانترە بێ و ئاسۆکانی چارەسەر دوورەکەونەوانێ بەڵام نازین بە هێز و عنجوهیەت و دەسەڵات و سەرەت و سامانی دزراوی خەڵکی کوردستان ئێمە پێمان دەڵێ هەموو دەسەڵاتە تاکڕەوەکانی ناوچەکە هەموو ئەو حکوومەتانی کە حکوومەتی نەوتی بوون و دوایی بەرەو تاکڕەوی ڕۆشتوون خەولەر بوونەتەوە بەرەو زبڵدانی مێژوو تا سەر ئەو چەک و تفاق و ئەسلحەیە بەفریان نەکەوتووە.